سڵاو هاوڕێیان، بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەکی تازە. لەو ڤیدیۆیە باسی processor ی تازەی ئەپڵ دەکەم، M1 chip، Apple Silicon، ئەوانەی کە نزیکەی لەو چەند ڕۆژی پێشوو کۆمپانیای ئەپڵ بڵاوی کردەوە کە خستوێتە سەر ماکبوک ئێر و ماکبوک پرۆ زایدەن ماک مینی. تەبان ئەگەر تۆزێک متابعی هەواڵی تەکنۆلۆژی بکەی لە ئینتەرنێت، دەبینی ینی فۆزایەک و هەرایەکی زۆر دروست بووە لەسەر ئەو processor ە تازانەی ئەپڵ. هەرویستم ئەو ڤیدیۆیە بۆتان باسکەم بە شێوازێکی سادە و ئاسان و زایدەن بینینی من چییە لە داهاتوو بۆ کۆمپانیای ئەپڵ بزەبت لەو مەجالێ. طبعا processor ی M1 chip processor ەکە خۆی processor چیە بۆتان شەڕحکەم بە کورتی. خۆی processor کە دروست دەکرێ شتەکەی پێدەن architecture، معماریە، ینی معماری وەک وابی ینی هەندەسەی معماری، بزەبت معماریە. processor پێشوی دروست بکرێ دەبی معماری هەب، معماری کێبی، معماری چیە؟ ئەو base ەیە، ئەو قاعدەیە، ئەو ئەساسەیە کە processor ەکەی لەسەر دروست دەکرێت. ینی بۆ نمونە تۆ خانوویەک تێ خانوو ناتوانانی دروست بکەی ئەگەر ئەساسەکەت نەبی و ئەساسەکەت وازح نەبێ هەموو دینگەکان. بۆیە processor ەکانی کۆمپانیای ئەپڵ کە پێشتر لە ماکبوک بەکاردێنە هەموو processor ەکانی کۆمپانیای ئینتڵ بوو، زایدن بۆ ئەخیری وابزانم AMD شی خستە ناوی. کۆمپانیای ئینتڵ معماریەکی تۆزێک جیاواز و کۆن بەکاردێنی. کۆمپانیای ئەو processor انە M1 chip معماریەکەی کۆمپانیایەکی بەڕیتانیە ناوی کۆمپانیای ئارمە. ئارم زۆربەی processor ەکانی جیهان ئەوانەیە کە لەسەر مۆبایل هەیە بە ئەندرۆید و بە iOS و زایدەن بۆ processor انی کە لەسەر تەلەڤزیۆن و لەسەر جیازانە smart انە هەیە، هەمووی معمارەکەی بای ینی کۆمپانیای ئارمە. طبعا ئەو ئارم و ئینتڵ لەو معماری فەرقی چیە؟ ئینتڵ کات خۆی کە ئەو معماری دانا، ئەو معماری ئینتڵ کاتی خۆی یەکەم زۆر تۆزێک تەکنیکەکەی کۆنە، تۆزێک تعدیلاتی لێ دەکاتم بە سادەیی، بەس هەر ئەساسەکە هەر ئەو معماری کۆنێ. ئەو معماری کۆنێ کە کۆمپانیا ئینتڵ بەکاردێنە، کاتی خۆی خەڵک بینین و منزور و شێوازی بەکارهێنانی کۆمپیوتەر جیاواز بوو لە چاو ئێستا. کاتی خۆی کۆمپیوتەر بۆ بەناوبانگ بوو لەسەر مێزێک دادەنا، کێبڵێکی کارەبا تێدەخست، بە full قوتەوە کۆمپیوتەرەکەت بەکاردێنا. بۆیە ئەو processor انەی کۆمپانیای ئینتڵ هەمویان حوتی power ن، حوتی کارەبا، یعنی بە زەبری کارەبا ئیش دەکە. و processor ەکان هەر processor ێکیش کارەبایەکی زۆر زۆری بوێ و یعنی تاقە پێدێن تاقە، کە تاقە وزەیەکی زۆری ویست زۆریش گەرم دادێ، کە گەرم داهات سرێعتر ینی سرعەتەکەی دادەبەزی. تاوان ئەوە بۆ ئەو کۆمپیوتەرانەی کە desktop ە، بەس ئەو ئەو فکرانە تەطبیق کە لەسەر لاپتۆپی و processor ی ئینتڵ، کە processor گەرم داهات بە زەبری کارەبا ئیش دەکەن، بە زەبری پاتری، کە گەرم داهات سریعتر پاتری دێنێتە خوارێ. بۆیە کۆمپیوتەرەکانی ئینتڵ ئەوانەی کە processor ەکانیان گەورەیە، مەسەن i7 شش core ی یان i9 هەشت core ی، ئەوانە کە شتێکی قورسی پێدەکەی بەسەر لاپتۆپەکە ڕێک دەنگی پانکەکە جێ لێ دەبی و بە هەموو نەوعەچی و زایدەنیش پاترێکی زوو دێتە خوارێ. ئەوەی ئارم، ئەوەی کە خستویتە ناو ماکبوک پرۆی تۆزێک جیاوازە، ئەو شتانەی نییە. اینجا ئەوڕۆ باسی چار شت دەکەم لەو مەجالە. یەکەمی شت power، دووەمی شت compatibility، efficiency، زائیدەن تەریقی عملی. ئەو چاروشەیە، ئەو زاراوەی لەوانەیە تۆزێک من بە کوردی نەیزانم، تۆزێک بە کوردی زەحمەت بی، بەس ئێستا ببورن کە ئەو وشانە بەکاردێنم، بەس ئێستا بۆت شەرح دەکەم بە جوانی لێم تێدەگەی کە مەبەستم چیە ئەو زاراوانە. یەکەمی شت power. Power چییە؟ یعنی وزە. وەک تازە بۆم شەرح کردی، کۆمپیوتەرەکانی ماکبوک پرۆی ئینتڵ کاتی خۆی پاترێکی عەجایبی دەویست بۆ ئەوەی کۆمپیوتەرەکە ئیشێکی قورسی پێ بکەی. ئێستا ئەوانەی M1 کە ئێستا زۆربەی YouTuber ەکان benchmark یان بۆ کردیە، بزەبت ئەو نفسی ئیش برێ هەردوو کۆمپیوتەری M1 و ئینتڵەک، M1 ەکە بە نیو سەعات 40 دقە بیکە، ئەو بە 4 سەعات دەکا. ئەو دوو جار و جارێک شەحنی دادەبەزی شەحنی کەیەوە، ئەو لەوانەیە 120 130 پاترێکی بەکاربینی، بۆ شەرتی هەردووکیان نفسی حەجمی پاتریشیان هەیە. و زائیدەن ئەوە زۆر زۆر گەرم دادەی، ئەوە گەرم دانایە لەبەرەوەی ئەوە زۆر ینی. efficient ترە ینی processor ەکە لە دەرەجەی حرارەتی کەمتر ئیش دەکاتن و کە processor یەک تەبیعەتی هەیە کە گەرم دادێ پانکەکە زیاتر ئیش دەکات گەرمتر دادێ پانکەکە دەنگی زیاتر لێ ئیزعاجترە و شتێکی تریش هەیە زاراوێک تر هەیە پێ دەڵێن thermal throttling. Thermal throttling چیە؟ هەر processor ێک دەرەجەی حەرارەیەکی معەیەنی هەیە جێ دیاریکراوی هەیە کە گەیشتە ئەو دەرەجەی حەرارەیە دەبی ئەوە لەوەی زیاتر خەتەرە بۆ processor ەکە احتیمال ئاگر بگریان داغبی بتەقی دەبی چی بکە لەو حالتەی processor ەکە خێرایی کەم کاتەوە بۆی خاو بێتەوە processor ەکە یعنی کە خێرایەکەی خاو کردەوە بۆ ئەوی دەرەجەی حرارەکەی دابەزی بۆی سار بێتەوە بۆی processor ەکە safe بێ ینی لە حالەتێکی ئامن بێ. ئەوە مۆزوعی power لە بینی ئەوە. مۆزوعی efficiency efficiency processor ەکانی ئینتڵ هیچ efficient نییە و تازە بۆم باس کردن ینی لەو مەجالە. دوو جار و سێ جار شەحنی دەکەوێت تا render ێکی ڤیدیۆ 4K پێ بکەی. ئەوەشی ناوێ ئەو render ەشی ناوێ لەبەر ئەوەی ئەو شەحنەشی ناوێ لەبەر ئەوەی زۆر زۆر efficient ە و زائیدەنیش لە مۆزوعی power شتێکی تریشی ئەگەر مقارنەی بکەین ئینتڵەکان کە core ی زیاترە بە حەجم بە gigahertz نەک بە core و زائیدەن ئەوانەی کە ئەپل کە هیچ بڵاوی نەکردووە processor ەکانی بەس دەڵێ هەشت core ە نەینووسیوە frequency ەکەی یان تەڕەدودەکەی چەند gigahertz ە بەس ئینتڵی دیارە. ئەوانەی M1 chip ی لە single core زۆر زۆر خێراترە لە single core ی ئینتڵی و لە هەروە multi core ینی ئەگەر زیاتر لە core ەکی ئیش بکاتن بۆ ئیشێک هەر خێراترە ینی وەی لێ کردیە بزەبت ئینتڵی تووشی ئەحراجی کردیە. و دووشت ئێستا هەیە لەو ینی لەو مەجالە ئێستا ئەو شتانی کە بۆم باس کرد لەوانەیە یەکسەر بڵێ پێویست دەکا ئەو جارە کۆمپیوتەری بکڕم ویندۆزی ناکڕم دەچم ماکبووکی دەکڕم یان کە ماکبووکم کڕی ئەو ماکبووکی M1 انە دەکڕم. تاوان ئەو دوو point ی زۆر زۆر دەرەجەیەک نازدارە بەس دوو point ی هەیە تۆزێک کێشەیە یعنی عەلەقەل بۆ ئێستا. مۆزوعی compatibility و زایدن عەمەلی. Compatibility چییە؟ ئەو processor ە processor وەک وتم بە دوو میعماری ئیش دەکا. هەر بەرنامەیەک کە دروست بکرێ بۆ ئەو کۆمپیوتەرە یان بۆ ئەو operating system ە یان بۆ ئەو نیزامی تەشغیلە دەبی لەسەر ئەو معماریە دروست بکرێ. بۆیە ئەو کۆم بەرنامانەی کە ئێستا لەسەر ماکبووکی هەیە کە ئی ئینتڵیە i7 هیچیان لەسەر ئارمی ئیش ناکە. دەبی دووبارە developer ەکان دابنیشن ئەو بەرنامەی دوو شێوازی بەرنامەکەی بگۆڕن بۆ ئەوی بتوانن 100% ئیسفادە لە قوتی ئەو processor ەی بکەن کە ئینتڵ پێیان دەبەخشی بۆ ئەوەی بەرنامەکانیان لەسەری develop بکەنەوە دووبارە. تەبان ئەوە تۆزێک کاتی دەوێت بۆ ئەو کەسانی کە ئەو بەرنامە گەورە زەخمە حەساسەکان بەکاردێنی. ئێستا کاتێکی باش نییە بچی ئەو کۆمپیوتەرانە بکڕی. و زائیدەن ئینتڵ چۆن ئەوە ئەپڵ ببورن چۆن ئەوەی ئەو کێشەی چارەسەر کردووە شتێکی داناوە پێی دەڵێن ڕۆزیتا emulator. ڕۆزیتا emulator چییە؟ ینی ئەو بەرنامانە ئیش پێ دەکەی بەس لە هەمان کاتە emulator ە ینی لەسەر ینی وەک وابی لە ناو خانووەکە خانوویەکی تر دروستکەی ئەو بۆتان ئاسان کەم یان لە ناو ئارمەکە شتێکی تر دروست کردووە بۆی بتوانانی ئەو بەرنامە ئیش بکە. طبعا ئەوە حەلێکی ینی چارەسەرێکی ینی کاتیە چکە و لە هەمان کات دەکێشی هەیە لەوانەیە بەرنامەکە 100% بە تەواوەتی ئیش نەکا وەکو ئەوەی لە ئەوەی ئیش دەکاتن لە کۆمپیوتەرەکەی کە processor ی ئینتڵی i7 یان i5 یان i9 لەسرە. ئەوە یەکێک لە ئەو کێشانەیە. بۆیە ئێستا ینی هەنگاوێکی باش نییە بۆ ئەو کەسانەی بزڵبت کۆمپیوتەری ماکبوک دەکڕم بۆ ئەو مەزالە. بەس بۆ شتی تر دەتوانم بڵێم یەکێکە لە کۆمپیوتەرە باشەکان ئێستا بچی بیکڕی. و زایدە شتێکی تریش مۆزوعی عەمەلی ئێستا لەبەرەوەی ئەوستا ئەو processor ە تازەیە ئەپڵ تازە وەک تێستێک دایناوە بۆ ئەوی زەخت لە developer ەکان بکاتن هەموو بەرنامەکانیان shift کەن تحویل کەن بگوازنەوە سەر ئارمی. لەبەرەوەی ئەپڵ کە ئەلانی کرد کاتی خۆی کە ئەپڵ سلی بە تەواوەتی واز لە ئینتەڵ دێنی ئەوە بە تەواوەتی ئەو نیازەی هەیە کە واز بینی بەس ئەو. وازهێنانە تۆزێک کاتی دەوێت، تۆزێک چەند هەنگاوێکی دەوێت. بۆیە ئەو processor ی دروست کردووە هەموو بەیەک یان یەک دانێ دروست کردووە یەک قوت. ئەوە نییە بڵێ مەسەن بمێ processor ێکی بە قوتر و هەر بە نەفسی تەکنەلۆجیا و بە نەفسی ئەوە بەس بە قوتر جارێ حالیەن بەردەست نییە و حتا دەستکاری شکلی لاپتۆپەکەشی نەکردووە. تەسەور دەکەم لە version ی تازە شکلی لاپتۆپەکانیشی redesign بکە. مۆزۆی I/O ش، I/O ئەوەی input و output، یانی ئەو جیازانەی ئەو شتانەی کە دەیخەی ناو کۆمپیوتەری ئەو شتانەی کۆمپیوتەر دەرێنی ئەوانەشی تۆزێک دەستکاری بکات، چونکە ئەو MacBook Pro یە تازانە ئەوەی M1 ی لەسەر دوو Thunderbolt ی تێدا، بەس ئەوەکانی تر چاری تێدا. ئەوەش وەی لێ دەکات تا حدێک بۆ زۆر مەزمان کەسێکی زۆر عملی نەبێتن و زایدن external GPU ینی کارتی شاشەی خارجیش ئیش ناکا لەسەری، تۆزێک ئەو شتانە وەی لێ دەکا و زایدە ویندۆزیش ئیش ناکا لەسەری. زۆر کەسێ حەزی لە ماکە لەبەرەوەی حەزی لێ هەردووک نیزامی تەشغیلی هەبی ویندۆز و Mac OS، لەبەر ئەوەی بە یەک پارە و لاپتۆپ کڕین هەردووکی دەبیتم، بەس حالیان ئەو شتە نییە. و ئەگەر ویستان ڤیدیۆیەکی ترم دروست کردووە لەسەر ئەوەی شۆڕشی ئەپڵ، ئەپڵ چۆن لەسەر ئەو ئەوە بوو، ئەگەر ویستان ئەو ڤیدیۆش لە description دایدەنێم بۆ ئەوەی زیاتر مەبەستم تێبگەن لەو مەسەلە چییە. نامەوێت زیاتر بچمە ناو تەفاسیلەکار، ویستم تۆزێک ئەو point انەی خۆم باسکەم بۆتان. و یەک شتی تر ئەخیر شت بۆتان باسکەم، تەبعەن ئەگەر ئەو processor انە کە ئێستا کە ئەپڵ ئەو benchmark انی کە دەرچووە دەزانین سەحرە، ینی تەسەور ناکەم ئەو ڕقەمانە ڕاست بن ئەو ژمارانە. تاوان ناگەرەوە لە مستقبل ئەو M1 M2 M3 یان M1X یان M1 نازانم چی ئەو ناوانەی کە ئەپڵ هەڵیبژێری دای بنێ و processor ی بە قوتر دابنێ و بە نەفسی efficiency ینی پاتری نەباتن و پاتری ئەوەندە بەکارنێنی و زایدن سریعتر و سعریشی تەبان هەرزانتر لە بەرەی ئەپڵ خۆی دروستی دەکا. بە جدی بە جدی ینی مارکێتی و بازاری کۆمپیوتەری ویندۆز لە خەتەردا دەبی بەبێ یەک و دوو، لەبەرەوەی ئەپڵ بەو هەموو پارە زەخمەی کە هەیەتی و زایدەن بەو ناوەی و بەو لۆگۆی خۆی ئەو سێوە و زایدن کۆمپیوتەرەکانی وابی، بە جدی ئەمن دەڵێم داهاتووی کۆمپیوتەر بە جدی خەتەرە، خاستەن ئینتڵ، processor ەکانی ئینتڵ. بۆیە ئەگەر حەزتان کرد لەو ڤیدیۆیانە زیاتر دروستی بکەم.